بسم اللە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. هەر لە شەرحی کتێبی معانی الصلاة، شەرحی معانی الصلاة دەکاتن، گەیشتینە ئەوەی کە صفة الصلاة لە لاپەڕە 69. صفەتی نوێژکردنەکە دەبێت چۆن بێ؟ دەفەرمێ بە صحیحی، صح فی الحدیث، بە صحیحی لە حەدیثەکە هاتووە کە ابو هریرە دەفەرموێ، ان النبی صلی اللە علیە وسلم قال اذا قمت الی الصلاة فکبر، ئەگەر هەستای لە بۆ نوێژێ اللە اکبر بکە. تەبعەن ئەو حەدیثەی کە ئێستا باسی دەکەین حەدیثەکە لە صحیح بوخاری و مسلمدا هاتووە، حەدیثەکە بە حەدیثی موسیء الصلاة بەناوبانگە، یەعنی زانایان ئەوها زیاتر باسی دەکەن، ئەو کەسەی کە هەڵەی کردیە لە نوێژەکە. پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام دانیشتێ لەگەر کۆمەڵێک لە سەحابەکان، کەسێک دێتە ژوورێ نوێژی دەکە و دێتن سەلام دەکا، پێغەمبەریش عەلەیهی سڵات وسلام جوابی سەلامەکەی دەداتەوە، دەفەرمی ارجع فصلی فانک لم تصلی، فەرمووی بگەڕێوە نوێژی بکە چونکە ئەتوو هەر نوێژت نەکردیە، یعنی ئەو نوێژەی کردت هەر قبوڵ نییە، دروست نییە. کابرا دەگەڕێتەوە نوێژەکەی دەکاتن و دیسان دێتەوە، پێغەمبەر عەلەیهی سڵات وسلام کە زەین دەداتێ هەمان بە سەریعی نوێژەکەی دەکاتن، دێتەوە دیسان پێی دەفەرمێ ارجع فصلی فانک لم تصلی، دەفەرمێ بگەڕەوە نوێژی بکە چونکە ئەتوو هەر نوێژت نەکردیە. کابرا لە بۆ جاری سێمیش ئەوها دێتەوە نوێژی دەکە و دێتەوە، پێغەمبەر عەلەیهی سڵات وسلام هەمان قسەی پێ دەڵێ، ئینجا دەفەرمێ سوێند بەو کەسەی کە تۆی بە حەق ناردووە ئەمن هەر ئەوەندەی لێ دەزانم. ئەوجا پێغەمبەر عەلەیهی سڵات وسلام هەر دەستی فێری دەکاتن. ئەبو داود والله اعلم لە سونەنەکەی لەوەی هیناوەتەوە کە ئەو کەسانەی عەجەلە دەکەن لە نوێژ و غەیری ئەوەش، با بڵێن ئەبو داودیش هێنایتیانەوە، زانایان زۆربەیان باسی ئەوەی دەکەن کە لەبەر چ پێغەمبەر عەلەیهی سڵات وسلام بەو کابرای گوو کە نوێژەکەت هەر دروست نییە، دەفەرموون عەجەلەی تێدا کرد، ئەو عەجەلە کردنەش وەی کرد کە ڕوکنەکان بفەوتێنیتن. یەعنی لە ڕکوع و سوجدە و ڕاوەستان و ئەوانە هەندە بە عەجەلە بوو ڕوکنەکان دەفەوتا، یعنی حەقی خۆی نەدەدا. لەبەر هەندێک پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام فەرمی ئەتو هەر نوێژت نەکردو. اینجا حەدیثەکە تا دەگەشتەوەی کە پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام هەر دەستی فێری نوێژی دەکاتن، دەفەرمێ، پێی دەفەرمێتن اذا قمت الى الصلاة فکبر، ئەگەر هەستای لە بۆ نوێژێ اللە اکبر بکە، ثم اقرأ ما تيسر معك من القرآن، لە پاشان هەندەک قورئانی بخوێنە، ثم ارکع حتى تطمئن راکعا، لە پاشان ڕکوع ببە هەتا تەواو جێگیر دەبی، ئەها حتى تطمئن راکعا، هەتا تەواو جێگیر دەبی لە ڕکوعی، چونکە ها کابرا زۆر سەریع بووە ڕکوعەکەی هەر چووە هەستایتەوە. ها دەبینین زۆر کەس هەیە نوێژی ماش ئەوهایە، هەن سەریعە هەن سەریعە، نامینێتەوە لە ڕکوعەکەی. بەس پێغەمبەر عەلەیهی سڵات وسلام بەو کابرای فەرموو هەتا تەواو جێگیر دەبی سەبر و ئارام بگرە، ثم ارفع حتى تعتدل قائما، لە پاشان هەستەوە لە بۆ سمع الله لمن حمیدەی، نەک هەستانەوە بەس، حتى تعتدل قائما، هەتا ئەوها تەواو ڕادەوەستی پشتت ڕاست دەبیتن جوان ڕێک و پێک. ئەوجا ثم اسجد حتی تطمئن ساجدا، لە پاشان سوجدە ببە تا تەواو لە سوجدەکەی اطمئنان دەبی، ثم ارفع حتی تطمئن جالسا، لە پاشان هەستەوە لە سوجدەکەی بەینی دوو سوجدەکان جوان دابنیشە، هەها حتی تطمئن جالسا، هەتا بە تەواوەتی ئه بە جوانی دادەنیشی لە بەینی دوو سوجدەکان، وەکی بە جوانی دانیشتی ئەوجا وافعل ذلک، دیسان سوجدەی ببەوە، دیسان سوجدەکی جوان تێدا بمینێ و ئەوجا زۆر کەسێ لە کاتی سمع الله لمن حمیدە هەر پشت ڕاست ناکات و یەکسەر دەست نە، دەبی پشتت ڕاستکەیەوە جوان بمینێەوە ئەوجە بچێ سوجدەی، وە لە سوجدەکانیش بمینێەوە قیچەک ئەوجە بچێەوە سوجدەکەیت کە و پێغەمبەر عەلەیهی سڵات وسلام فەرمووی وافعل ذلک فی صلاتک کلها، فەرمی ئەوها نوێژەکەت ئەوها هەمووی ئەوها بکە. کەواتە ئەو ڕکعاتەش فێر کرد ڕکعاتەکان ئەوها بکە. اینجا لا شک ان الانسان اذا تعلق قلبه بشيء فانه يقصده، گومان تێدانی هەر کەسێک کە مەبەستی شتێک بیتن ئەوە دڵی پێوە پابەند بی مەبەستی ئەو شتێ و دەیەوێ ئەو شتە بە جوانی بێنتە جێ کە مەبەستێتی کە دڵی پێوە پابەندە لێ ڕووی تێدەکاتن، يتوجه إليه في أغلب الأحيان، لە زۆرینەی کاتەکانی ڕووی تێدەکا کە نوێژکردنە و ڕووکردنە قیبلەیە. دەفەرمێ ئەوەی کە ڕووشی تێدەکاتن قیبلە، ها خوای پەروەردگار دەفەرمێتن. ولكل وجهة هو موليها. لە بۆ هەموان ڕووگەیەک هەیە کە ڕووی تێ بکەن. هەر لەبەر ئەوەیە كان رسول الله صلى الله عليه وسلم يقلب وجهه في السماء يطلب بلسان حاله قبلة هي من أحب البلاد إلى الله وإلى رسوله. هەر لەبەر هەندێش بوو پێغمبەر عليه الصلاة والسلام سەیری ئاسمانی دەکرد کاتێک کە لە مەکە کۆچی کرد هاتە مەدینەی طبعا هەتا ساڵ و نیوەکیش هەر ساڵ و نیوە کەمتر لە ساڵ و نیوەک لەو دەوروبەرەش هەر هێشتان قیبلە نەگۆڕابوو ڕویان لە بەیت المەقدیس دەکرد لە مەکەی ڕا هاتا هاتە مەدینەش یعنی 13 ساڵی مەکەی و ئەو ساڵ و نیوەی لە مەدینەش هەر ڕویان لە بەیت المەقدیس دەکرد جوولەکەکانش ڕویان لەوێن دەردەکرد. بەڵام پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام زۆر سەیری ئاسمانی دەکرد یعنی بە دڵ داوای ئەوەی دەکرد کە خوای پەروەردگار قیبلەکەی لە بۆ بگۆڕی لە بەیت المەقدیسەوە بۆ مەسجد الحرام بۆ کەعبە لەوێن دەرەوە بە دڵ زۆر داوای دەکرد و ڕووتێکردنەکەی لەبەر هەندێک خوای پەروەردگار دوای ئاەتی دادەبزینی ئەوجە پێغمبەر عليه الصلاة والسلام لە حەدیثە صحەکەی کە عەبدوڵای کوڕ عەدی دەفەرمێتن دەفەرمێ رسول الله عليه الصلاة والسلام فەرمی والله إنك لخير أرض الله وأحب أرض الله إلى الله ولولا أني أخرجت منك ما خرجت. دەفەرمێ سوێند بەخوا تۆ باشترین پارچە زەوی خوای پەروەردگاری و خۆشەویستترین پارچە زەوی خوای پەروەردگاری لە لای خوای پەروەردگار و ئەگەر خەڵکەکەی ئەمنیان دەرنەکردبایێ ئەمن نەدەڕۆشتم تێت یعنی ئەوەندە مەکەی خۆشویستە ئەگەر خەڵکەکە دەریان نەکردبایە نەدەڕۆی هەتا لە ئەوەی سیڕێ هاتیە پێغمبەر عەلەیهی سەڵات وەسەلام ئاوڕی داوەتەوە و گریا و فرمێسکی بە چاوی داهاتۆتە خوارێ کاتێک کە مەکەی بەجێهێشتووە ئەوەندەی خۆشویستە ئینجا خوای پەروەردگار ئاەتی دابەزاند کە پێغمبەر عەلەیهی سەڵات وەسەلام زۆر ڕووی لە ئاسمان دەکرد ئاەتی 144 سوڕەتی بەقەڕە قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيثما كنتم فولوا وجوهكم شطره. ئینجا خوای پەروەردگار پێی ڕاگەیاند کە ئێمە دەبینین کە ئەتوو تەمەشا قد نرى تقلب وجهك في السماء دەبینین کە ئەتوو ڕوو لە ئاسمان دەکەی و ڕوود وەردەگێڕین بە قیبلەیەک کە ڕازیت بکەین فول وجهك شطر المسجد الحرام ئەوەندە ئایەتە بووە هۆی گۆڕینی قیبلە لە بەیت المەقدیسەوە لە بۆ مسجد الحرام ئەوە فەرمانی پێهات وبهذا جاء الأمر باستقبال بيت الله بيت الله الحرام في الصلاة ڕووکردنە ئەوە کەعبە لە کاتی نوێژەکان ئینجا ئینسان کاتێک کە ڕووی تێدەکا هەست بە گەورەیی دەکا هەست بە خۆشەویستی دەکا کاتێک کە ئەو شوێنە خۆشەویستە ئەو شوێنە گەورەیە لە لای خوا و پێغەمبەرەکەی عەلەیهی سەڵات وەسەلام ئەویش ڕووی تێدەکاتن هەست دەکا ئەویش گەورە دەبی بە ڕوو تێکردنە ئەو شوێنە ئینجا وقد جاء في السنة تعظيم القبلة لە سوننەتیشدا هاتیە لە حەدیث پێغەمبەری عەلەیهی سەڵات وەسەلام کە گەورەیی قیبلە چونکە ڕووکردنە خوای پەروەردگارە وەکو حەدیثەکەی ئەنەسی دەفەرمێ أن رسول الله صلى الله عليه وسلم رأى نخامة في القبلة في القبلة فشق ذلك عليه. پێغەمبەری خوا علیه الصلاة والسلام چڵمێک یان بەڵغەمێکی بینی بە دیواری لای قیبلەوە بوو ڕووی قیبلەوە بوو. پێغەمبەر علیه الصلاة والسلام زۆر پێی ناخۆش بوو. فحکه بيده لێی کردەوە. لە دیوارەکەی کردەوە دیارە دیواری پێشتر زیاتر ئەوە بووە خۆر بووە ئەو قوڕ و ئەو بابەتانە بووە. ئیجا پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام لێی کردەوە زۆری پێ ناخۆش بوو. فەرمی إن أحدكم إذا قام في صلاته فەرمی هەر کەسێک لەنگۆ کە هەردەستی بۆ ئەوی نوێژی بکە فإنه يناجي ربه ئەوە مناجاتی گفتوگۆی لەگەڵ خوای پەروەردگار دەکاتن. یان فەرمووی إن ربه بينه وبين قبلته خوا اللە جل جلاله لە بەینی خۆی و لە بەینی قیبلەیە. کەواتە ئەو کەسە ڕوو لە خوای پەروەردگار دەکاتن. فەرمووی ئەگەر کەسێک کە تفێکی هات یان بەڵغمێ یان چڵمێک با ڕوو بەرەو قیبلە نەکا بەڵکو بەرەو لای چەپی یان لە ژێر پێی بکاتن. ابن بەتاڵ لە شەرحی بوخاری دەفەرمێ مهلەبی کوڕی ئەحمەد دەفەرمێتن ئەوە ڕێزگرتنی قیبلەی تێدا هەیە و بە پاکدانانی قیبلەی تێدا هەیە لەبەرئەوەی کەسێک کە نوێژخوێنە لأن المصلي يناجي ربه کابرای نوێژخوێن گفتوگۆ لەگەڵ خوای پەروەردگار دەکاتن موناجاتی لەگەڵ دەکاتن کەواتە واجبە لەسەری أن يكرم القبلة ڕێز لە قیبلە بگریتن کە مناجاتی لەگەڵ خوای پەروەردگار دەکاتن و بە هەموو ڕویەوە ڕووی تێ بکاتن. بەڵکو قیبلەی خوای پەروەردگار لە پێشترە ئینسان ڕێزی بگری لە هەموو شتەکانی تکە مادەم ڕووکردنە خوای پەروەردگارە. تاوس ڕەزا و ڕەحمەتی خوای لێبی دەفەرموێتن دەفەرمێ أكرموا قبلة الله ڕێز لە ڕووگەی خوای پەروەردگار بگرن لا تبزقوا فيها تفی ڕووبەڕوو قیبلە مەکەن بەڵغەم ڕووبەڕووی قیبلە ماوێن. چونکە پێغەمبەر علیە الصلوة والسلام أبان صلی اللە علیە وسلم فی هذا الحدیث چونکە پێغەمبەر ڕوونی کردیتەوە لەو حەدیثەی علیە الصلوة والسلام کە ئەوە نەهی لێکرایە نابی ڕوو لە قیبلە بکرێتن و ڕوونیشی کردیتەوە لەبەر چ نەهی لێکرایە إنما هو من أجل مناجاته لربه لەبەر ئەوەی نەهی لێکرا چونکە ئەوە ڕووبەڕووی خوای گەورە دەبتەوە موناجات و گفتوگۆ لەگەڵ خوای پەروەردگار دەکاتن لەبەر هەندێ بەڕاستی لە سوء الأدب ە ئەدەب کەمیە بێ ئەدەبیە یعنی بەرامبەر بە خوای پەروەردگار ئینسان ڕوو بەرەو قیبلە بی و تفش بەرەو قیبلە بکاتن بە تایبەتی کاتێک کە لە ناو نوێژەیە لەبەر هەندێ ناکرێ و دروست نییە کابرا ڕوو بەرەو قیبلە بیتن و کلێنسەکەی دەربینی و تف بکا حتا ئیمامی نەوەوی دەفەرمێ نەک هەر لە ناو نوێژ لە غەیری نوێژێش تفکردن ڕوو بەرەو قیبلە باش نییە مەکروهە. بەڵێ اینجا دوای ئەوەی کە باسی قیبلەی کرد خاڵی یەکەم لە دەستپێکی نوێژ کە باس دەکاتن ثم نكبر خاڵی یەکەمە لە پاشان الله اکبر دەکەین کاتێک کە ڕوومان لە قیبلە کرد دەفەرمێ ولا يجوز شيء من الأذكار تنعقد به الصلاة غير التكبير هیچ شتێک لە زکرەکان نوێژی پێدا نامەزرێ جگە لە الله اکبر نەبیتن بەس الله اکبر لە کاتێک کە دەست بە نوێژ دەکەی ئەگەر نەتگۆ الله اکبر نوێژەکەی دروست نییە نوێژەکە دروست نییە لێ لە سیڕەی هاتووە کە جارێک ئیمامی ئەبوبەکر زۆر بە پەشۆکاوی دێتە لای پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام کە دەیبینی زۆر پەشێکاو بۆ دەفەرمێ چ بووە دەرێ الله اکبری نوێژ دابەستان لەبیر کردووە یعنی لەناو نوێژ الله اکبری نەکەی و دەست بە نوێژ کردبی یعنی هەندە لای گەورە بووە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام بەس ئیمامی ئەبوبەکر مەوزوعەشکە بوو بەڵام کە پێغمبەر عەلەیهی سەڵات وسلام بینی ئەوها پەشۆکاوە بەو بابەتەی چواند کە دەڵێ شتێکی وەها بووە بەڵێ ئەوەش بۆ ئەوەیە کە ئەتوو ڕوو لە خوای پەروەردگار دەکەی و الله جل جلاله ڕووت تێدەکاتن لێ گەورەیە کە ئینسان بە اللە اکبر دەست پێ بکاتن ما إذن فلنترك كل ما هو دون هذا الكبير وراء ظهورنا کەواتە هەموو شتێکی وا زێدەنین بێجگە لەو گەورەیەی کە اللە جل جلاله ئەوەند کە هەموو داخینە پشتەوە وەکو ئەوەی کە ئەتوو ئەوە ماڵی دونیا، سەروەت و سامان، جوانی، بیرۆکە، شت، هەر هەمووی لەسەر ئەو دەستانەت بیتن. کە گۆتت اللە اکبر یانی ئەوانە هەموو فرە دەدەمە پشتەوە تەوا هەموو ڕۆشتن. خوایە ئەتوو لە هەموو شتێکی گەورەتری. ئەها مەسئەلەک هەیە پێی دەڵێن غسل الدماغ، شۆردینەوەی دەماغ. یانی ئەو کەسە دەڵێ کاکە ئەگەر بمەوێ ئیسراحەتەک بکەم هەندێک تەکنیک و شت هەیە بەکار دەینم ئەو فترەی ئەو نیو سەعاتێ ئەو سەعاتێ مێشکم ساف دەکەم هەموو شتەکان لە خۆم لا دەبەم بە مێشکەکی ساف مەسەنە فکر لە شتێکی دەکەم و بیرۆکە کە ئەوان کە هەمووی لێ لا دەبەم هەموو جارێ ئەو فکرانە نا عەینەن بالضبط کە ئەتو هاتیە ناو نوێژێ کە دەرێ اللە اکبر. ئەو اللە اکبرە وەکو ئەوەی وابی کە ئەتوو ڕێک مێشکت داگیر بکاتن یعنی ئەو اللە اکبرە لە هەموو خەمەکانم لە هەموو مشکلەکانم لە هەموو کێشەکانم لە هەموو شتەکانم گەورەترە ڕێک دەست بەسەر مێشک و دڵ و دەروونم دادەگری هەموو شتەکان بەرەو پاشەوە دەبەم ئینجا والتكبير هذا لا يجزئ إلا قياما تەکبیر دروست نییە الله اکبر دروست نییە ئللا دەبی بە پێوەش بی بە پێوە اللە اکبرەکەی بکەی ئیلا مەگەر کابرایەک عوزری هەبوو ئەو کات ئەو دەتوانی دابنیشێ ئەگەر نا دەبی بە پێوە نوێژی بکە چونکە خوای گەورە دەفەرمێ وقوموا لله قانتین دەبی بە پێوە بیتن مجاهد دەفەرموێ من القنوت کە نافەرمێ من ئەوە وقوموا لله قانتین دەفەرمێ من القنوت لە قانتین چێیە؟ ئەو کەسەیە کە ڕکوع دەبا، ئەو کەسەیە کە خشوعی هەیە، ئەو کەسەیە کە ڕکوعەکەی بە خشوعە و درێژی دەکاتەوە و ڕاوەستان طول الركود طول القيام ڕاوەستانی درێژ دەبیتن و غض البصر و خفض الجناح یەعنی چاوی دادەگری لە شتەکانی دەوروبەری و سەیری ئەولا ئەولا و چاو برندکردن ناکاتن و هەروەها دەستەکانی و جوان ئەوها خشوعی پێوە دیاربی نەک ئینسان هەر دەست بجوولێن و حەرەکەی زۆر بیتن و ترسی لە خوای پەروەردگار هەبیتن. خاڵی دووەم کە لە دوای تەکبیرەی اللە اکبر دێ ثم يقرأ ما تيسر معه من القرآن قائما أيضا ئەو جارە دووەم جار دەست دەکا بە خوێندنەوەی هەندێک لە قورئان کاتێک کە ڕاوەستا کاتێک کە اللە اکبری کرد ئیجا دەست دەکا بە خوێندنەوەی هەندێک لە قورئان لێرە شتێکی زۆر جوان هەیە بە ڕاوەستان ئینسان قورئان دەخوێنیتن لەبەر چ پێغەمبەر علیە الصلوة والسلام ولذلك نهی عن القراءة حال الرکوع والسجود پێغەمبەر علیە الصلوة والسلام نەهی کردیە لە کاتی کە سوجدە و ڕکوع بی ئینسان قورئانی بخینی بەس لە کاتی بە پێوە دەتوانی قورئانی بخینی ها حەدیثەکەی ابن عباس کە دەفەرمی پێغەمبەر علیە الصلوة والسلام فەرمی الا وانی نهیت ان اقرأ القرآن راکعا او ساجدا من نەهیم لێکرایە لە کاتی ڕکوع و سوجدە قورئان بخوێنم لەبەر چییە؟ لێرە بەدرەدین ڕەحمەتی خوای لێبی جوان شی دەکاتەوە دەفەرمێ حیکمەت چییە لەوەی کە ڕێگری کرایە لە حاڵەتی ڕکوع و سوجدە ئینسان قورئان بخوێنیتن ئیدی بە درێژی باسی کردیە تا دەگەشتە ئەوەی کە دەفەرموێ وذلك أن الركوع والسجود من باب الخضوع ڕکوع و سوجدە لە بابی ملکەچیە باشە وأمارات التذليل من العبادة و نیشانەی زەلیلیەتە لە بەندایەتی لە بۆ خوای پەروەردگار کاتێک کە ئەتوو ڕکوعی دەبەی یان سوجدەی دەبەی خۆت زەلیل دەکەیەوە لە بۆ خوای پەروەردگار نیشانەی زەلیلیە لەبەر هەندێ فەن نەهی لێکرایە کە قورئان بخوێندرێ لە ڕکوع و سوجدەی لۆ چونکە قورئان الذي عظم شأنه قورئان گەورە کرایە و وارتفع محله بەرز کراوەتەوە ئەوەی وێنتەر تەذەلولە کە ڕکوع و سوجدەیە زەلیلیەتە شوێنی زەلیل بەڵام ڕاوەستان شوێنی عیزەتە شوێنی کەرامەتە شوێنی گەورەیە لەبەر هەندێ لە ڕاوەستانێ قورئان دەخوێندرێ فاتیحە و غەیری فاتیحەش بەڵام لە ڕکوع و سوجدەی نەخێر ناخوێندرێتن، بەڕاستی ئەوەش لە بۆ ئەهلی عیلمەکان ڕوونە کە کتابی خوای پەروەردگار عەزیزە بەڕێزە لێ لە ڕکوع و سوجدە ناخیندرێتن لە کاتی ڕاوەستان دەخوێندرێتن. سێم خاڵ ئەگەر وەری بگرین لە ناو نوێژدا ثم ينحني متواضعا لله معظما له خاضعا لأمره راکعا بجوارحه وقلبه حتی یطمئن راکعا لە پاشان ينحني دەچەمێتەوە لە پاشان خۆی دەتەمێنتەوە زۆر بە متواضعی لە بۆ خوای پەروەردیگار بە گەورەزانینی اللە جل جلاله و ملکەچ لە بۆ فەرمانەکەی خوای پەروەردیگار بە هەموو ئەندامەکانی و بە دڵیەوە حتا تەواو لە ڕکوع جێگیر دەبیتن. جێگیربوونی ڕکوعش ئەوەیە هەموو ئەندامەکان لە کار یعنی تەواو گەشتە ڕکوعی هەموو ئەندامەکان تەواو ڕایگرت دەمەک ئەوە تەواو جێگیر بووە لە ڕکوعی. ئەگەر کابرایەک چووە ڕکوع و یەکسەر هەستاوە ئەوە ناکا ڕکوعەکەی تەواو کردی و جێبەجێ کردیە. تەمەشا لە حەدیثەکەی ابن مسعودی پێغەمبەر علیه الصلاة والسلام دەفەرمێ لا تجزئ صلاة لا يقيم الرجل فيها صلبه في الركوع والسجود. نوێژی ئەو کەسەی دروست نییە کە پشتی ڕاست ناکا لە ئەوە ڕکوع بردن و سوزدەی. نوێژی ئەو کەسە دروست نییە. نوێژەکەی تەواو نییە. ئەها کەواتە زۆر زۆر گرنگە ئەتو لە ڕکوع و لە سوزدەی جوان بمینێەوە ئەو جدوایە هەربستیەوە لەبەر هەندێ بەغەوی دەفەرمێتن في الحديث دليل على وجوب إقامة الصلب في الركوع والسجود. بەغەوی دەفەرمێ ڕەحمەت خوای لێبی دەفەرمێ ئەو حەدیثە بەڵگەی ئەوەی تێدا واجبە ئینسان لە ڕکوع و لە سوزدەی پشتی ڕێک بکاتن جوان ئەو جە هەربستەوە. حتا پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام ئەوەی بە دزی ناو بردووە ئەو کەسانەی کە ڕکوع و سوزدەیان بە تەواوەتی نییە و پشت ڕاست ناکەنەوە بەوەی بردووە کە ئەوانە دزی لە نوێژ دەکەن. لێ زۆر خەتەرە ئاگات لە نوێژەکەت بی بە جوانی بی بە ڕکوع سوزدەکەی. چوارەم خاڵ ئەگەر وەری بگرین لێرە لە باسی نوێژ ثم يرفع قائما لە پاشان هەڵدەستەوە. وهذا فيه جمال ولطف بەڕاستی ئەوە جوانیەک و لوتفەکی تێدا هەیە. هو الفصل بين الركوع والسجود بقيام. جیاکەرەوەی لە بین ڕکوع و سوزدەی چکە ئەوە سوزدەت هەیە ڕکوعیشت هەیە لەو بینەی ئەتوو هەڵدەستیەوە هەتاوەکو ئەو دوو ئەوەیە لێک جیا ببن و ڕکوع و سوزدە لێک جیا ببنەوە. پێنجەم خاڵ ثم یخر ساجدا للە تعالی لە پاشان دەچیتن سوجدەی دەبا لە بۆ خوای پەروەردگار. ئینجا ويمكن أعضاءه من السجود جوان ئەعزاءەکانی ئەندامەکانی هەموو جێگیر دەکا لە کاتی سوجدە چونکە ئیبن عەباس دەفەرمێ پێغەمبەر عەلەیهی الصلاة والسلام فەرمووی یەعنی امر النبی صلی اللە علیە وسلم ان یسجد علی سبعة اعضاء ولا یکف شعرا ولا ثوبا. حتی لە حەدیثەکەی کە دەفەرمێ امرت ان اسجد علی سبعة اعضاء اعظم وان لا اکف ثوبی ولا شعرا. پێغەمبەری خوا علیه الصلاة والسلام هەم فەرمانی کردووە هەم فەرمووی فەرمانم پێکراوە کە لەسەر عەفت ئێسکان سوزدە ببەم. و پرچم و جلوبەرگم کۆ نەکەمەوە. زانایان سەبارەت بەوەی کە دەرێن پلچ و پرچ جلوبەرگ، بەشێک لە زانایان کە وەسفی ئەو حەدیثەی دەکەن دەفەرموون ئەوەیە کە ئینسانەکە بە خۆی پرچی هاتبیتە خوارێ بە تایبەتی لە بۆ پیاوان بێ هەمووی خڕکاتەوە لێرەی دابنێتن هەتاوەکو نێتە خوارێ نا پرچت کۆ و ئەوها لێگەڕێ و سەبارەت بە لە بۆ پیاوان والله اعلم باس لەوەیە. وە سەبارەت بە جل و بەرگیش دەفەرموون ئەوەیە کە کابرا ئەوها قۆڵی هەر دەکاتن ئەوها قۆڵی هەر کردیا ئەوە نابیتن نەهی لێکرایە و بە هەمان شێوە شەروار هەرکردن و ئەو بابەتانە ئینسا ئاگای لەو بابەتانە بی لە کاتی سوزدە بردن و لە کاتی لە ناو نوێژە. ئینجا ئەو حەفت ئێسکە چیە کە پێغەمبەر عەلەیهی سڵات وسلام فەرمانی کردووە سوزدەی لەسەر ببەین؟ الجبهە. نێوچەوان لە حەدیثەکە دەفەرمێ ڕاوی حەدیثەکەی دەفەرمێ پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام ئەوهای کرد یعنی ئاماژەی لە نیوچەوان و کەپووی هەردووچیان باشە یعنی هەردووچی نیوچەوان و کەپوو دەبی بە عەردی بکەویتن والیەدەین هەردوو دەستەکە ڕوکبەتەین هەردوو چۆکەکە ڕیجلەین هەردوو پێیەکە چونکە جار وەیە کابرا پێی دادەنێ سوزدەی بردیە پێی برند کردیە کە پێی برند کرد ئەوە کەواتە سوزدەکەی دروست نییە. دەبی هەردوو پێی بە عەردی کەوی، دەبی هەردوو ناو لەپی ئەوها دەستی لە عەردی دانێ و هەردوو چۆچیشی لە عەردی دابنێ ئەوجا سوزدەکەی دروست دەبیتن. حەقی هەمووشیان بدا. کەپوو جاروێ کابرا ئەوها نیوچان دادەنێ کەپووی برند دەکا دیسان حەقی سوزدەکەی نەدا. لۆیە ئاگاتان لەو نوقتانە بی کەپوو بە عەردی بکەویتن و پێ بە جوانی بە عەردی بکەویتن. ئەگەر کرا با خوار بکرێتەوە پەنجەی پێیەکان ڕوو لە قیبلە بی ئەگەر نا هەر بە عەردی بکەویتن ان شاء الله دروستە. اینجا کاتێک کە ئەو کەسە نێوچەوان و لوتی خۆی لەسەر زەوی دادەنێ وهي أشرف أعضاء البشر. ئەشڕەفترین، بەڕێزترین ئەندامی لاشەی مرۆڤ چییە؟ نێوچەوانە. لەسەر زەوی دادەنێ، تواضعا لرب البشر، بۆ ئەوەی کە تەوازع بنوێنێ لە بۆ خوای پەروەردگار و خۆی زەلیل بکاتن. لەبەر چ؟ ورجاء لرحمته، ڕجای ڕەحمەتی بەڵکم خوای پەروەردگار ان شاء اللە ڕەحمی پێ بکاتن. خوفا من عقابه، ترسی هەیە لەوەی کە خوای گەورە سزای بدا، لۆ ئەوەی کە ان شاء اللە خوای گەورە سزای نەداتن. لۆیە سبحان اللە ئەو کەسەی کە نوێژی دەکا ئەگەر ئەگەر بچیتە جەهەنەمێش خوای پەروەردگار لەبە ئەو ڕێزی سوزدە بردنەی نیوچەوانی ناسوتێنی، یعنی حەدیثی صحیح حەدیثی صحیح هەیە کە نیوچەوان ناسوتێ ئەگەر کابرا سوزدەی لە بۆ خوای گەورە بردبی ئەگەر چوە جەهەنەمێش، چونکە ئەوەی کە دەستە جەهەنەمێ کە پاک بۆ دێتەوە بەهەشتێ. ئیمانداران ئەوەی کە تەبعەن شرکی بڕیار نەدابی چوە جەهەنەمیش هەر دێتەوە بەهەشتی سبحان اللە شوێنی سوزدە بردنی ناستی لە ناو جەهەنەمیش فيكون الإنسان بأخفض ما يكون جسما ئینسان لە حاڵەتی سوزدە بردن جەستەی لە هەموو شتێکی نزمتر دەبیتەوە لكنه بأرفع وأعلى حال بەڵام لە بەرزترین پلەیە لۆ؟ لەبەر چ لە بەرزترین پلەیە؟ واقربه الی خالقه ومولاه چونکە لە هەموو کاتەکان لە خوای پەروەردگار نێزیکترە. ئا واسجد واقترب سجدە ببە و نێزیک بەوە. لێ پێغەمبەر عەلەیهی سڵات وسلام دەفەرمێ اقرب ما یکون العبد من ربه وهو ساجد نێزیکترین شوێن لە بەندە لە خوای پەروەردگار کە لێی نێزیک دەبتەوە ئەوەیە کە لە سوزدە بردنە لە هەموو کاتێکی لە خوای گەورە نێزیکترە لە هەموو کاتێکیش جەستە زەلیلترە بەڵام لە ڕووی ڕۆح و ئیمانەوە بەرزتر و گەورەترە. لۆیە پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام فەرمی فاکثروا الدعاء زۆر دوعای تێدا بکەن. کە خاڵی شەشەمیش والسجود يتكرر في الركعة الواحدة مرتين علی خلاف الرکوع، سوجدە دوو جار دووبارە دەبیتەوە لە یەک ڕکەعاتی بە پێچەوانەی ڕکوع، ڕکوع کە دەیبەی یەک جارە بەس سوجدە دوو جارە. ئەجا زانایان زۆر حیکمەتیان باس کردیە، یەک لە حیکمەتەکان دەڵێن لەبەر ئەوەیە انما هو ترغیم للشیطان، لوت شکاندنی شەیتانیە ئەوە، لۆ؟ چونکە شەیتان فهو امر بالسجود ولم یسجد، فەرمانی پێکرا سوجدە ببە شەیتان سوجدەی نەبرد. وەنیا خوای پەروەردگار کە فەرمانی پێکرد وإذ قال للم... وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى واستكبر. إلا إبليس نەیبرد کەواتە فەرمانی پێکرا ببا نەیبرد. ئێمە نحن نسجد مرتين طاعة لله وترغيما له. ئێمە دوو جاران سوجدەی لەبۆ خوای دەبەین. طاعەتەن لە بۆ خوای پەروەردگار گوێڕایەڵی خوای پەروەردگار و لوت شکاندنی شەیتان و و بەدەست هێنانی ڕەزامەندی خوای گەورە. هەندێکیش دەڵێن کاکە لەبەر ئەوەیە سوزدە فەزڵی هەیە لەبەر فەزڵی سوزدەی و نێزیکبوونەوە لە خوای پەروەردگار و دەبیتە هۆی لێ و دابەزینی لێخۆشبوون و فەزڵی خوای پەروەردگار لەبەر هەندێ دوو جاران سوزدەی دەبەین و دەبیتە هۆی ڕەحمی خوای گەورە و هەندێک دەفەرموون لەبەر ئەوەیە لزیادە الفضل والقرب، لەبەروەی سوجدە فەزلی هەیە و نزیکیە لە خوای پەروەردگار، وە بەشەش کە دەفەرموون سوجدەی یەکەم بە بە مەسابەتی بە شوێنگرەوەی ئەوەی هەیە کە ئەتوو فەرمانی خوای گەورەت جێبەجێ کردیە، سوجدەی دووەم بە مەسابەتی شوکرە یەعنی ئەوە لە شوێن ئەوەیە کە سوپاسگوزاری خوای پەروەردگار بی، شوکری خوای پەروەردگار بکەی. یەکەمیان جێبەجێکردنی فەرمانە، دووەمیان وەکو شوکرێکە. ڕەئیەشکە دەفەرموێ، دەفەرموێ ئی یەکەمیان شوکرە لەسەر نیعمەتی خوای پەروەردگار کە ئەو نیعمەتەی پێدای. ئی دووەمیان لە بۆ لدوام تلک النعمە علی العبد، لە بۆ بەردەوامی ئەو نیعمەتەی دیسان سوجدەی دەبەیەوە. ئیدی زانایان زۆریان باس کردیە کە لەبەر چ دوو سوجدەیە یەک ڕکوعە، تەبعەن ڕکوع خشوع ئەوەی زەلیلیەتی کەمتر پێوە دیارە، بەس سوجدە چونکە زەلیلیەتی زۆرتر پێوە دیارە لۆیە زیاتریش دەبردرێ بۆی ئینسان پۆتی و ناخی خۆی بشکێنیتن بۆ ئەوەی کە ئەو ناخە پیسەی کە هەیەتی ئەو کبرەی کە هەیەتی هیچی نەهێڵی هەمووی لە بۆ خوای پەروەردگار سەردا بنوێنی. حەفتەم خاڵ. جلوس بین السجدتين دانیشتن لە بۆ لە بینی دوو سوزدەکان طبعا لتمييز السجدتين عن بعضهما لە بۆ جیاکردنەوەی سوزدەک لەگەر سوزدەچێ ئەوە زۆر زۆر گرینگە یەک لە سەحابەکان دەفەرمێ شتێک لە سەردەمی پێغەمبەری دەکرا عەلەیهی سەڵات وسلام ئەمن لە ناوم گۆ نایبینم یاخود کە سەحابەکیان بینیە ئەو ئیشەی ئەوەی کردووە فەرمیان ئەوە ئێستا ئەمن نایبینم لە ناو ئێوە چییە؟ فەرمیان لە کاتی سمع الله لمن حمیدە لەگەر بینی دوو سوزدەکان ئەوان درێژیان دەکردەوە دەفەرمی پێغمبەر عەلەیهی سڵات وسلام هەندی درێژ دەکردەوە ئەو دووە حتا دەمانگۆ پێغمبەر عەلەیهی سڵات وسلام لە بیری کردیە. یەعنی دەمانگۆ لەوانەیە ئەوە لەبیری کرد بۆی زانی بێ ئەوە ڕاوەستا لۆ فاتحەی یان لە بینی دوو سوزدەکان لەبیری کرد ئەوەی زانی ئەوە تەحیاتی دەخین یەعنی هەندە زۆر دەماوە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لۆی ئەمەش محاولە بکەین هەر بڕێک ئە بمینێنەوە. هەشتەم خاڵ ثم شرع للعبد الجلوس للتشهد لە پاشان ڕێگا درا کە دابنیشی تاوەکو تەحیاتی بخینی ئەوەش کۆتا شتە. نزیک بوونەوەیە بەندە بەندە لە خوای پەروەردگار و بەندە لێرەوە دەیەوێ ئیزن لە خوای پەروەردگار وەربگریتن کە کۆتایی بە ئەو لیقاء بینیتن و دابنیشی و تەحیات لەسەر خوای پەروەردگار بدا سڵاو لە پەروەردگار بکاتن. ئیزنی ئەوەی لێ وەربگری کە لەو عیبادەتە گەورەیە دەیەوێ بڕواتن، ئیعتراف بە وەحدانیەتی خوای پەروەردگار و سوپاس لەسەر نیعمەتەکانی و دانپێدانان بە ئیلاهی پەروەردگاریەتی اللە جل جلالە. لە پاشان خاڵی نۆیەم، ثم بعد ذلک یسلم علی یمینه و شماله، لە پاشان لە لای ڕاست و چەپە سەلام دەداتەوە، خوای پەروەردگاریش دەفەرمێ، دعواهم فیها سبحانک اللهم و تحیتهم فیها سلام وآخر دعواهم ان الحمد لله رب العالمین. مەرزوی ڕەحمەتی خوای لێبی دەفەرمێ، فلا عمل بعد التوحید افضل من الصلاة من الصلاة لله، لە پاش تەوحید هیچ کردەوە گەورەتر نییە باشتر نییە لە نوێژکردن لە بۆ خوای پەروەردگار لەبەرئەوەی کە ئەتوو دەست پێ دەکەی لانه افتتحها بالتوحید والتعظیم لله بالتکبیر لەبەرئەوەی کە ئەتوو هەر دەست پێ کردنت بە تەوحید و بە گەورە دانانی اللە یە جل جلالە چونکە دەرێ اللە اکبر لە پاشان سەنای خوای پەروەردگار دەکەی مەدحی دەکەی پاشان سوڕەتی فاتحە دەخینی بە گەورە زانینی خوای پەروەردگار پاشان دوعا دەکەی پاشان تەسبیحات دەکەی لە ڕکوع و لە سوجدە پاشان لە بەر لە هەر بەرزبوون و نزم بوونەوەیەک اللە اکبر دەکەی بە گەورە دانانی خوای پەروەردگار لە پاشان کۆتای پێدەینی بالشهادة له بالتوحید کۆتای پێدەینی بەوەی کە شاهێدی دەدەی بە تەوحیدی خوای پەروەردگار اشهد ان لا اله الا الله ولرسوله صلى الله عليه وسلم بالرسالة واشهد ان محمدا رسول الله ئەوجا کە ئەوانەت هەموو تەواو کرد ئینجا سەلام دەداتەوە بەلای ڕاست و بەلای چەپدا ئیزنی ئەوەی لێ وەردەگری لە پەروەردگار کە لەو عیبادەتە گەورەیە کۆتای پێ بێتن خوای پەروەردگار ئاخیر و عاقبەتی هەموو لایەکمان بە خێر بگێڕی و نوێژەکانمان لێ قەبوڵ بکاتن السلام علیکم ورحمة الله وبرکاته.